خۆشەویستانم ویستانم سلاوی خواهی گەورەتان ئەوێت بە خێر بن و بەم چالنجەکانی وەرزی هاوین چەند چالنجێکمان بۆ هاتووە کە گەر تەواوی بکەی ئەشیای بە خۆڕایی وەردەگری ئێستا عالێنم چالنجەکانم کردیە بۆیە وادامناوە گوتم تاکو ببین کەس وەردەگرن ئەو باکپاکەی وەردەگرن مۆتەیە پامبەکە لە هەموو جوانتر ئەوانش لەگە چالنجەکانیت کە کۆت کە کۆتایی پێدەین وەردەگرن ئەو گلایدەری وەردەگرن جەماعەت تەماشا جێڕاگرن ئەو دەنجی ناوێت ئەوتان دەنجی قەلوشتیە ئەوە شۆر دەگنەوە ئەو بەس لە چاوەجی ئەو ڕۆکەمانە سێ چاوەجی دەکەی ئەو سێشتەی تازە وەردەگری ئەو جا پاشان ئەو دوازە چاوەجی خلاسکەی و ئیمۆتی وەردەگری کە تا ئێستا نازانی کەس نازانی و چە ئیمۆتەکە چ دانسەکە کوا ئەوانەش چاوەجەکانت کە سێ چاوەجیت کە دوو ڕۆژت کە دەبتەوە یەک دوو سێ ئەوان دیکە پێنج ڕۆژ پێنج ڕۆژ شەش هەشت بەس ئەگا تەواوی نەکەن لەگەرم دوای پاشان ناتانەوەندی تەواکەن دەوی بنۆرە تەواوکەن والحاصل هەدەبی لەگەرمان تەواوی بکەن ئۆکەی چانجی یەکەممان دەرێتن دەبی هەزار دامجی ببەی جەماعەت هەزار دامجی دەبێت لە تیم ڕمپڵ دەسێ سە تیم ڕمپڵی ئێستا پێتان دەرێم لە چ مۆدەچیە مۆدەکە سابت داشنرە لەو مۆدەیە دیسکۆڤەر جارانیدا دەگری خوار خوارەکە بیۆ زۆن وارس ستارت چارگوشەدا دەگری بە خۆی دەستەناوی چانجەکە بێ کۆکۆتایی پێدەێنین لە هەموو چانجەکان لەگەرما بن بە هەمووی سێ چاڵنجە پێستان ئەوە بۆ نوعی دەستی تیمە شێر دەبژێری ئاوەت خۆمان لێدە ستاوە سێ نەفەر دەکەینە لایەک ئەشایەکانی پێشتان هەرگرن هەچەند لەوانەی زۆبرەکان کردویتانە مۆدە زۆر قەدیمە بەس دووبارە هاتی تۆ ئەوە ئەو گۆڵەش بخۆن ئەشایەکانتان هەم دەفتەوە لەگەرتم لاشیمە لێم دەدا کۆرە بژی من زەمعات وین کابزانانی دامژمە چەند بردیە 490 تاوت زەمعاتەوە زەوە هەالێ دامژەکەی بکەنە هەزار تەمەشاکەنە لەمسەکەی داگرن دامژ پیشان دەداتن ئەو لێرە پیشان ناداتن ئۆکەی دامژەکەی دا بگرن کە کرتان هزار ێکسەر لێفت بکەن ئۆکەی ئەم ئێستا دیکەم هزار و لێفت دەکەین خۆشەویستان ئەوە چالنجەکەشمان کۆتایی بهێنا لە مۆدەکەی کرێتڤی ئۆکەی کۆدەکەشتانەوە دەنووسم لە دیسکریپشنی تەماشای بکەن لە کۆمنت شلۆتان دەنووسم ئەوە دوو بیست هزار ئێکسپی و ئەو باکپاکەمان بەدەستینە وەکو دەبینن ئەو باکپاکەیە غەڵەت نەبم دوو ڕەنگە ئۆ مای گاد ئەوانی تکەشمارە دەفتۆ لەگە چاوەجەکانی جەماعەت ئەزۆ باش تەکیشتان پێ برم ئەها سیزنەکەی دیتان نەبیرە ئەو سیزنە نا یەک دەخەبابین مەسەر سۆڵۆی سیزنەکانی جەماعەت وەچی چەند مۆدەکمان خلاص دەکرد سکی نوشتیشمان وەردەگرت بەڕای من ئەگەری هەیە سکی نوشتیش بەفری وەرگین جا دڵنیانی مەتایستاکە ئەگەر خەبەرەکە بوو دڵنیا بن پێتان دەرم خۆشەویستان چاوەجی دووەمیشمان وەکو دەبینن دەبیتن 500 شیلد یاخود خینی احتیادی خین یاخود شیلد بخۆین لە ماپەکەی کرێتڤی ئۆکەی دێنوسە کرێتڤی سێگۆشەدا دەگرن ستارت پاشان بە دووبارە پێتان بڵێم ئۆکەی پاشان دیسکڤەریدا دەگرن ئینتەر خوار خوارەکە بیۆ زۆن وارس ئۆکەی لانچ دەچینە ناوەکە و لە گەرمان بن چاڵنجەکەی کۆتایی پێدەینین سەما دۆژ ئێستا خۆمان فاڵدامش دەکەین یەک دەخوا وەڵا مەمنون یەک دەخەت خوا زۆرم نەمایە دەبێت سەتا جەماعە دەوە تاڵنجەکەمان تەواو کردی شیلد خواردن ئۆکەی خۆشەویستان ئاوش تاڵنجی شیلدەکەمان خلاص کرد کە دەیگۆ 500 شیلدی بخۆ لە ناو مۆدی بیۆی لە کرێتڤی ئۆکەی دەستان خۆش بی و ئاوشمان بەڕێ کرد با بچینە چاڵنجی ئەسێستەکەی یەک دەخوا هانای بینین
چالنجی ئەسێستەکەی ئەوە تاانە دەرێ 50 ئەسێستە بیتن مەسەرەن لە نەفرەی دەدەی گولێ لێ دەی شیلدوشتی لێ دەبی لاشتەکە دەیکوژی یان یەکەشکە دەیکوژیتن هەموو حساب دەبیتن سلاش توکشی تیم مەکانی دیکە بیکوژن ئۆکەی باسنە چالنجی داهات جماعات اوش چالنجه که من خلاص کرد با پیتان بریم اوش چالنجه که کوا اگر مثلا لنفر رشیدن تیمه که دیش بی کجیتن جماعات از هستکار احساب ده بیتن باشا حساب دستی نیا لفتیش دکن چالنج پیتان فشان دکن که تو ما کردیم خوش هستان واکو ده بین چالنجه که من کتای پیهینیم 235000 اکسپی او گلایدر ای نم دزانی گلایدره حتی رو من درسو جماعت یک دقیقه با چالنج کان تن پیشان دمو با تشتم گینم است یک چالنج ما ای اسای او چالنج زور بیت اما دره ده هد شو تیپ کلو مود کریتیو کو ادان در چالنج کلی یک پم گوتن برو کان سار هد شو تم کریدو حساب کردیا او ناکم من بز دی پم ناکری اس عاز شان وارو ها چالنج کان دیکا احتیادی نشکن او هیسنی بس لوگو چ زور احتیادی ها کو دیبینن سپرای لە دیواری دەدەیشتە شوێ چالنجەکانی دی دوو ڕۆژ دیکە دادێت ئەوە دوو ڕۆژ دی ئەوەش دوو ڕۆژ دی سێ چالنجی دیکە دوو ڕۆژ دیکە دێتن ئەو دەستی تێدایە جاری بە تەواوی دیار نییە ئەگەر مەسەلەن هەموو چالنجەکانت خلاص بکەین چەند چالنجەکە دوازدە چالنجی خلاص بکەین ئەو ئیمۆتە دانسەی وەردەگرین تێدەگەن وا دەبینن ئەو شتە تا ئێستا نازانم چێ بەس دڵنیا بن هە چالنجەکان هات بە سریحتر لێتان دادەنێم باشە تاکە ڤیدیۆیش دیکە وەسەلام عەلەیکم خواتان لەگەڵ